ژمارەیەک چەکداری خۆبەخشی بیانی لە وڵاتانی ئەمریکا و ئەوروپاوە ڕوویان لە باشووری کەرکووک کردووە بۆ بەشداریکردن لە شەڕی داعش. ژمارەی چەکدارە بیانیەکانیش لە زیادبووندان و ئەوان دەڵێن بۆ شەڕی داعش هاتوونەتە کوردستان. دوو هۆکار هەن بۆ هاتنەکەم بۆ ئێرە. یەکەمیان یارمەتیدانی هەر کەسێک شەڕی داعش دەکات یانیش هەر خۆمان بەشداری لەم شەڕەدا بکەین. ئێمە یارمەتی دەدەین لە ڕاهێنانی پزیشکی و تەکنیکی هەروهاش چاکردنەوەی ئۆتۆمبیل و چەکەکان. هۆکاری دووهەمیش بۆ قوربانیەکانی داعش لەواتە یارمەتی مرۆیی بۆ پەنابەرەکان و بریندارەکانی شەڕ. خۆمان پارەی بلێتی تەیارە دەدەین بەڵام کوردەکان چەکمان پێدەدەن شوێنی حەوانەوە و خواردنیش. چەکدارە بیانیەکان لە بارگای لیوای نۆی هێزی پێشمەرگە دەمێننەوە بەڵام لە کاتی شەڕ و حاڵەتی ئامادەباشیدا شان بەشانی پێشمەرگە دەخرێنە ئەرکەوە. لە لەشکری ئەمریکادا بووم و چەندین جاران لە عێراقدا خزمەتم کرد و ئێمە پشتیوانی ڕاستەوخۆ بۆ کوردەکان بووین کاتێک لە لەشکردا خزمەتم کرد. باوەڕم بە کوردستانی ئازاد هەیە ئازادبوون لە چنگی ستەمی داعش. کارم کرد و پارەم پاشەکەوت کرد بۆ ئەوەی پشتیوانی لە کوردستانی بکەم و بە هەر ڕێگایەکی گونجاو یارمەتی بە کوردان بکەم. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، پارێزگای کەرکووک.